یعنی ورزشی دربندی خان به هاوکاری ناوندی ورزش و لاوانی دربندی خان قتابخانه کی ورزشی با من دالانی شارکه کرده و کتیایده زیاتر لسیاست و هشتا من دالی فرخواست بجدار بون. هر وک اندامانی یعنک رایان گیند آمانج لکردنوی ام قتابخانه تنها با پی گیندنی ورزشکار لم شاره بشیوه کی زانستی و سردمیانه. حزم دیاری تو پی پی بو یعنی تو پی پی دربندی خان حاتم لێرە یاریزانی کی باش بم حاتم لێرە فێر بم بۆ یاری بەڵ یا بۆ یانە ماوەیەکی زۆرە ئەمە لە پرۆژەمانایە کە قوتابخانەیەکی تۆی پێ بکەینەوە بۆ قسمانە ئەم ڕۆژەوە کە ڕۆژی یەکی شەش ڕۆژی جیهانی مناڵانە ئێمە لە قوتابخانەکەمانە هەموو شتێکیان بۆ دابین کراوە لە جلوبەرەکە لە مامۆستا بۆ من بەشەکان مامۆستای مەشق مامۆستای هونەری مامۆستای یاساکانی تۆپی پێ تر بە شێوەی تیۆری و بە شێوەی ئەمەلی دەزیان پێوە درێت ڕۆژانە تاکو ئەو کاتی کە قوتابخانە دووبارە ئەکرێتەوە ئەو کاتێش کە قوتابخانە کراوە ئیشەڵا ئەمانەیە بەرنامەکە بگۆڕین بۆ ئەوەی بزانین چی بکەین کە ڕێ لە خوێندیان نەگرێت و سوودمەندیش بن لە ئەو ڕۆژانە کە تێم بۆیرە بۆ ڕاهێنان بۆ زیاتر پێشخستنی ئاسی وەرزش لە شارەکە و هەروەها پاڵپشتێکی زۆر بەهێز بێ بۆ یانی وەرزشی دەربەندی خان چونکە یانی وەرزشی دەربەندی خان لە ئێستادا لە پلەکانی یەک یاری دەکا بۆ تۆپی پێ بەڵام لە هەمان کادا ئێمە ئەزمەی بیاریزانیشمان هەیە وانە ئێستا ئەمان کردووە تۆ ئیشڵا بتوانین لە داهاتووە بەرهەمی ئەمە بخۆینەوە وەکو یانی وەرزشی دەربەندی خان سوودی ئیسفادەیەکی بۆ یانەکەمان ئەوەی جێگەی تێڕامان بوو لەم قوتابخانە وەرزشێدا دایک و باوکی زۆرێک لەو منداڵانەی کە بەشدارن لەو قوتابخانەیە ئامادەی بینینی مەشق و ڕاهێنانەکانی منداڵەکانیان بوون ئامادەبوونی دایکان و باوکان تاموچێژێکی دیکە بە مەشق و ڕاهێنانەکان دەگەیەنێ سیروان سەعید کەناڵی ڕێگە دەربەندی خان